دوای ئەوەی هاوڵاتیان و لەڕێی بەرکەناڵەکەی ئێوەوە کەم راپۆرتە بڵاو کرایەوە تاکیدمان کردەوە لە بەشی نەخشەدانانی ئاوەدانی نەخشەی ئەساسی ئەو شوێنەماندەری ناکە فعلەن زەویەکە کە ڕووبەری سێ دۆنمە خزمەتگوزاری نییە وەکو برێزەوی بەتەڵبەرک و بۆ قوتابخانە دانراو لەسەر نەخشەی کردی بۆیە بڕیارماندا کە دوای ئەوەی ڕەزامەند لای پەیوەندیەکانشمان وەرگرت هەر لە ڕێگەی ئەنجومەنی شارەوانی بڕیار دەدرێت کە ئەم خۆماڵەکردنە هەڵبۆشێتەوە و لە ڕێگەی دادگە زەویشتری بۆ دادنێن و ئەم زەویکە بۆ قوتابخانەیە لە کەرتی سوود و هەروەکو قوتابخانە دەمێنێتەوە بۆی هاوڵاتیانی گەڕەکە سوودی لەوەرگرن و بۆ هیچ مەبەستێکی تریش بەکارناێن.